عەدالەتی لە نێوان منداڵدا ئەوەندەی توانات هەیە لە مەسەلەی سەردانی کردن. منداڵێکت لە شارەکەی خۆتا هەیە ئێمە ناڵین وەکو منداڵێک کە 200 کیلۆمەتر لێتە دوورە وەکو یەک وابێ نا ئەوە نا عەدالەتی مادەم دەچی بۆ ماڵی ئەم کچەکەت بچۆ ماڵی ئەو کچەکەی تریشت ئافرەتی وا هەیە دەڵێ ئێمە دوو خوشکین هەردووکمان پیاوەکانمان دەوامی هەیە جارێ بە هەفتە نایەنەوە بەڵام دایکم ئەچێ لای ئەو خوشکەمە خەوێ لای من ناخەوێ ئەمە زوڵمە ئەمە ناعەدالەتی ئەمە دوژمنایەتی دروست ئەکات ئەمە وای لێ ئەکات کە خوشک حەزی بە خوشک نەبێ برا حەزی بە برا نەبێ خوشک و برا حەزیان بە یەکتری نەبێت زۆر جار هۆکارەکەی باوکە لە ماڵەوە کوردوەتەنی حیزبایەتی دروست ئەکات ئەمە کە ئەگری ئەو کە بەرەدا ئەو کاتە گشتیان ڕقیان لێک دەبێتەوە تەنها باوک و دایکە بڵێن بۆ نمونە حەسادەت لەوانەیە بە منداڵی خۆی نەبا بەڵام برا بە برای دەبا خوشک و برا بە یەکتری دەبەن ئەوە دڵنیابە لەوە بۆیە با ئێمە نەبینە هۆکارێک بۆ ئەوی مناڵەکانمان فێری ڕق و کینە بکەین مناڵەکانمان فێری دژمنایەتی بکەین بەهۆی ڕفتاری ناشرینی خۆمانەوە سەردانی ئەم کچە دەکەی سەردانی ئەو کچەکەیشت بکە لە ماڵ ئەم کوڕە دەمێنیتەوە لە ماڵ ئەو کچەکەش بمێنەرەوە ئەوش پێی خۆشە دڵی خۆشەڵێ باوکم دایکم لە ماڵمان مایەوە لایەک مەگرە ئەوکەی تر بەردەی ئاگادار بە بە پێی توانا ئەوەندەی توانات هەیە دڵی هەموویان خۆشکە چونکە باوک و دایک منداڵ سەربەرزیە بۆی شانازی پێوە دەکات کاتێک کە بێتە ماڵەکەی ئەوەی کە منداڵی ڕاست بێت ئەوەی منداڵی چەوت نەبێ چاک بێ ئەو دەقە دڵی خۆشە کە خزمەتی دایک و باوکی بکە کاتی هاموشۆی کوڕەکەت ئەەکەی هاموشۆی کچەکەشت بکە ئەزانی پێغەمبەری خوا چی ئەفەرمێ صلی الله علیه وسلم دەفەرمێ إن عليك من الحق أن تعدل بين ولدك كما عليه من الحق أن تبروهم ئەمە حەقە لەسەر تۆ باوک و دایکی بەڕێز لە نێوان مناڵەکانتدا عەدالەت بی هەروەکو چۆن ئەوان حەقە لەسەریان کە چاکە لەگەڵ تۆ بکەن تۆش حەقە لەسەرت مافە لەسەرت کە لە بەینیانە عەدالەت بی اتقوا الله واعدلوا بین اولادکم ئەو پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم تەقوای خوا بکەن لە نێوان مناڵەکانتانە عەدالەت بن دادپەروەر بن فەرق و سوو مەکەن چونکە ئەو فەرق و سووە زەرەرێکی زۆری بە کۆمەڵگا گەیاندووە ئیلا مەگەر بڵێم چی کەم ماڵ هەیە خوا ڕەحمی لێکرد بێ ئیلا هەمووی ئەم تەفرەقی تێکەوتووە بەهۆی کە ڕەفتاری ناشرینی دایک و باوکەکانەوە مناڵەکان حەزیان بە یەکتری نەماوە برا و خوشک حەزیان بە یەکتری نەماوە ئیلا مەگەر ماڵی خوا ڕەحمی لێکرد بێ زۆر بە کەمی ئەگینا باوکەکان دایکەکان لە نێوان مناڵەکانانا فەرقی زۆر دەکەن ئەمش بەڕاستی کارەساتی لێ ئەبێتەوە وای لێ دێت خۆشەویستی لە نێوان ئەو برا و خوشکانەدا نامێنێت سەبەبە ڕئیسەکەیشی زۆر جا باوک و دایکەکەی هەرچەنە تەمەنیان هەیە بەڵام عەقڵیان بەوەدا ناشکێ کە ئێمە بۆچی مناڵەکانمان تووشی کێشەکەین ئەی کاتی خۆی تۆ مناڵ بووی کاتێک کە باوکت باپیرت فلسێ دینارێکی ئەدا بە براکەت بە خوشکەکە تۆش چاوەڕێت ناکرد بەشی تۆش بدا ئێ مناڵەکەی تۆش هەروایە بە هەمان شێوە عەدالەت بن لە نێوان منداڵەکانتانە وەڵا دەڵێ من ناچم بۆ ماڵی کچەکەم ماڵ زاواکە بێگانەیە زاوا بێگانەیە بۆ تۆ ژنە بە دوژمن داوە زاواکە بێگانێ ئەی باشە ئەی بووکەکەت چییە بووکەکەت بێگانە نییە بۆ لە خوا ناترسی بۆ بیرێک لە قسەکانی خۆت ناکەیتەوە هەر کوردوەتەنی بی ئەوەی بیکوڵێنی دەری ئەبڕیت کوڕەکەت لەگەڵ بێگانەیەکە ئەژی بە حسابی قسەی تۆ کە بووکەکەتە کچەکەشت لەگەڵ بێگانەیەکە ئەژی کە زاواکەیە فەرقی چییە هەردوویانە بێگانەن بووکەکەشی بێگانەیە و زاواکەش بێگانەیە بۆ بۆ لای ئەم بێگانە ئەچی بۆ لای ئەو بێگانە ناچی ئەمە ئەو پەڕی ناعەدالەتی و زوڵمی تۆ ئەخایەنێت کەواتە ئاگاداری خۆت بە کەواتە ئاگاداری خۆت بە لە خوا بترسە زوڵم لە هیچیان مەکە لە سەردانیکردندا عەدالەت بە ئەوەندەی توانات هەیە بەپێی دوور و نزیکی بەڵام لە بیریان مەکە و لەگەڵ ئەمە خەوتی مایتەوە لەگەڵ ئەو شا بمێنەرەوە دڵی پێی خۆشە بێ ئەڵێ دایکمان باوکمان فەرقمان ناکات زۆر خۆشەوە.